بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز، سڵاوتان لە بێوارەتان باش بێت، بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و بینەری پرۆگرامی سێوی سەوز بن تاوەکو ئێمەش بتوانین کۆمەڵێک زانیاری تەندروستی باش و هەروە کۆمەڵێک خواردنی بەسوودیش پێشکەش بایەوەی ئازیز و خۆشەویست بکەین. تەوەری ئەمڕۆمان زۆر زۆر تایبەتە، گفتوگۆکەین لەسەر بابەتێکی گرنگ کە بێگومانم کە بەشێکی زۆر لە کابانی ماڵەکان پێویستیان پێیەتی کە زانیاریان لەسەری هەبێت و لەگەڵەوەشا پێویستەکات کە لەسەر تەندروستی خۆشمان بە ئاگا بین و ئاگاداری ئەو بابەتەش بین کە پاش کەمێکی تر لەگەڵ یەکێک لە پزیشکە بەڕێزەکانا گفتوگۆی لەسەرەکەین. ئێستاش پێکەوە چینە لای شێف عەلی ئەم ئێوارەیە لامانە بزانین خواردن چیمان بۆ ئامادە ئەکات. شێف عەلی سڵاوت لێبێ ئەم کاتەت باش بێ. تۆ چۆنی؟ تەندروستی و چۆنە؟ باشی؟ چی ئامادە ئەکەی ئەمڕۆ؟ ئینشاڵڵا بۆ ئەمڕۆ crispy یەکی جیاواز ئامادە ئەکەین لەگەڵ زەڵاتەیەکی زۆر تایبەتە. باشە crispy لە جیهانا شێوازەکەی ستانداردە یان کۆمەڵێک بابەتی ترە؟ ستاندارتی هەیە؟ باشە. شێوازی ستاندارتی خۆیەتی ئێمەش هەر بەو ستاندارتە ئەڕۆین. هەر بەو شێوازەیە یان ئەگەر بیخۆین ئەڵێن ئەمە شێوازە تایبەتەکەی شێف عەلیە؟ واتە شێوازە تایبەتەکەی خۆی هەر بەو شێوازە ئەڕۆین، کەمێک گۆڕانکاری بچووکی تیاکەین لە تیژی و لە ڕەنگە و تەواو. زۆر کاتێ ئەم خواردنە با بڵێن fast food انە کە بڵێن خواردنی ئەڵێن مناڵانن بە تایبەت، زۆر کاتێ ئەڵێن گرفت دروستەکات یاخود بڵێن خواردنی دەرەوەن، خواردنی خێران بۆ قەڵەوی، بۆ بابەتی با بڵێن کەسانی کە نەخۆشی درێژخایەنیان هەیە، شەکران هەیە، بەنێ بابەتی تر هەیە. شێوازێک هەیە شێف عەلی بەکاری بێنێت کە بیخۆین و گرفت ماوە دروست نەکا؟ تەکنیکمان هەیە. تەکنیکەکە چییە؟ شێوازی ئەو ڕۆنەی کە ئێمە بەکاری ئەهێنین تا پێمان بکرێ ڕۆنی quality باش بەکار بێنین، لەوانە زەیتی زەیتون یاخود ئەڤۆگادۆ، ئەمانە هەم تامیشیان خۆشە هەموو لایەنە تەندروستیەکەشیان ئیستفادەیەکی زیاتری هەیە و ئەو پێکهاتانەی کە ئێمە بەکاری ئەهێنین. بۆ نمونە ئێستا ئێمە سۆسی مایۆنیز بەکارئەهێنین بۆ ئەمڕۆ، شێوازی ئامادەکردنەکەی تەواو تەندروست بێت، هیچ کێشەیەک لەوەیا نیە کە تۆ بتوانی بەکاری بێنیتەوە. دەست خۆش. زۆر سپاس. جا پێمان بڵێ شێوازی جنینەکە، چونکە بەڕاستی زۆرینەی ئەم بابەتانەی کە با بڵێن بۆ برژاندن یاخود بۆ سوورکردنەوەن، زۆرینەیان ئەڵێن کە قەبارەی وەکوڵێن جنینەکەی لە لێنانەکەی گرنگترە. شێوازی جنینی crispy ەکەی ئێمە ئێستا بەم شێوازە ئەیجنین، باریکە و زۆر ئەستوور نییە. باشە اینجا وردە وردە پێشمان بڵێ بەهاراتەکانمان چی و چین؟ بۆسە هەنێکیان ئەناسم. ئەمەیان سیری هاڕاوە وایە؟ وانە. ئەمەیان ئاڵەتە؟ بەڵێ. ئەوەشیان barbecue ە، خوێکە ناسمەوە، ماجیەکەشە ناسمەوە. ئەمەیان چیە شێف؟ دوو هەڵە و تیا بوو. دوو هەڵەم تیا بوو. نە ئەوە سیر بوو نە ئەوە barbecue بوو. باشە. پیازی powder بەکارێنین. پیازی powder باشە. لەبەر ئەوەی پیازی fresh بەکار ناهێنین. وەڵا هەر زۆر زۆر لە سیرەکە چێ هیچ فەرقێکیان ئەبێ بۆنی کەی تەبعەن وایە ئەنجا هەستی پێ ئەکەی. کەواتە پیازی با بڵێین fresh بەکار نایەنی، پیازی powder بەکارێنی. جیاوازێکی هەیە؟ بەکاربێنین. ستاندارتی ئەم خواردنە بۆ شێوازەیە کە نابێ بە هیچ شێوەیەک پیازی fresh ی بۆ بەکار بهێنیت، لەبەرئەوەی هەمووی لە قاپێکە ئەگریتەوە، تۆ ناتوانی پیاز بەکار بهێنیت، ئەبێ powder پشت بە powder ەکە بەستین. powder ەکە بەستی. ئینجا چیترە؟ پاپریکا و خوێ، ئەم دوانە بەکارهێنین. ئەمیش بەهاراتێکە کە بۆ کنتاکی بەکارهێنرێ، جۆرێکە لە سەمون. سەمونەکە ئەهاڕدرێ بەو شێوازە، بەڵێ کەمێکی لەگەڵا بەکارهێنین، ئەمە وەکو تام و چێژ، تام و چێژێکی تایبەتی پێ ئەیە. ئەم بابەتی تریان چییە؟ ئەمەیان oregano یە، oregano کە و نیسبەیەکی کەم بەکارهێنم بۆ زەڵاتەکە. بۆ زەڵاتەکە بەکار. ئەمڕۆش زەڵاتەمان هەیە. زۆر چاکە. جا لێرە هەنێک شتی جیاوازە بینم. کاهوە بینم، تەماتە و ئەوە بێگومان ئەمە بۆ زەڵاتەیە. بەڵێ. چەوەنەرە بینم، مێوژە بینم. ئەوەی بەردەمە چیە شێف؟ ئەمەیان سۆسێکە خۆم ئامادەم کردووە. سۆسەکە لە بازار ئەتوانین بیهێنین، وەکو مایۆنیز وایە، بەڵام لە سەوزەوە دروست کراوە، نیسبەیەکی سرکەشی تیایە. تۆ خۆت ئامادەیەکەی؟ نەخێر من بە ئامادەکراوی هێنام، بەڵام ئەشتوانین بەڵێ ئامادەیەکەین. ئێستا لەبەر پرۆگرام. پێکهاتەکانی چی و چین شێف؟ با بۆی بینەرەکانمان بزانن ئەگەر پێکهاتەکانیان هەبێ لە ماڵ خۆیان دروستی کەن. ئەشتوانن هەر بە ئامادەکراوی بیکڕن، لەبەرئەوەی تامێکی زۆر زۆر تایبەتی هەیە ئەم ئامادەکراویش. بۆی تامەکەی خۆشتر کەی ئەتوانی نەعنای وشکی تێ بکەی یاخود کەمێک oregano ی تێ بکەی. من کەمێک نەعنای وشک و کەمێک oregano م تێ کردووە، تامێکی زۆر خۆشی پێ. بەو شێوەیە و ئەو بابەتانی بۆ زیاد کرد. ئەمانەم بۆ ئیزافە کرد، ئەمە تامێکی خۆشتری پێ ئەیا. کەرەسەی زەڵاتەکەمان کاهوو تەماتە بەکارەهێنین لەگەڵ گێزەرە. باشە. پاشان مێوژم هەڵبژاردووە بۆ ناو زەڵاتەکە، ئەمە تام و چێژێکی خۆشی پێ ئەیا. لەگەڵ پاقلەمەنیەکانم هەڵبژاردووە، لەوانەش فاسۆلیای سوور و پاقلێ. ئەمەش پێشوەختە کوڵانوومە، تەقریبەن چارەکێ کوڵانوومە بۆی نەرم بێ، خۆشترە وەک لەوەی کە ڕەق بێ و سەخت بێ. بەم شێوازە تامێکی خۆشتر ئەیا بە زەڵاتەکە. هەندێک کەس ئەبینم کە چەوەنەرەکە ئەکوڵێنێ دواتر کەمێک لە ئاوەکەی. با بڵێین لا ئەیات بۆ ئەوەی کە دواتر سۆسێکی پێ بگرێت و هەر بۆ زەڵاتەکە ئەمە هیچ لە بابەتەکە گۆڕێ بۆ ڕەنگ و بۆ تام یاخود نا؟ هیچ تامێک دروست ناکات چونکە تامێکی ئاساییە بەڵام بۆ ڕەنگ بەڵێ چونکە ڕەنگێکی سوور و جوان دروست ئەکات تەنیا بەس ئەوەیە. زۆر باشە فەرموو شێف وردە وردە دەست پێ بکە ئینجا ئەم با بڵێین خواردنەی ئەمڕۆمان زەیتی تیا بەکار ناهێنین وەنیە؟ بەڵێ سووریەکەینەوە نۆ زەیتە بەڵێ. زۆر چاکە. بۆم قیاسە گەر یەکێک بێوێ لە ماڵەوە ئامادەی کە دوو کوپ ئارد لەگەڵ تەقریبەن دوو کەوچکی ئاوە نیشاستە کافیە بۆ ئەم گیراوەیە. تەقریبەن سنی مریشکەکەمان چەنێکە؟ ئێستا سنی مریشکەکەی ئێمە تەقریبەن 150 گرامێک ئەبێ. زۆر کە هەڵمان بژاردووە. بە کیلۆ چەنەکە؟ تقریبا لە ڕوبعێ کەمتر لە ڕوبعێ کەمتر بەڵێ بەڵێ باشە بۆ کەواتە بۆ دوو کەسێک بۆ ماڵەوە بۆ سێ کەسێکیش تەسەورەکەم باش بێت ئێستا مە کافیە بە ڕەئی من بۆ سێ کەس زۆر زۆر باشە بۆ سێ کەس بۆ سێ کەس دەتوانێت بەکاری بێنێ بەم شێوازی ئێمە ئاردەکەی تیا دانێ ئاردەکە دانێ هەموو نیشاستەکە بەکار ناهێنم. دوو کەوچک نیشاستە. دوو کەوچک زیاتری تێ ناکەین. ئەمە مریشکەکە زۆر جوان خۆی ئەگرێ لە ناویا. لە ناو گیراوەکە. بەڵێ. پاشان خوێ بەکارهێنین. خوێکە بەپێی پێویست. زۆر باشە. ڕێک پێکهاتەکانی بۆ ئەوەیە کە بیکەی بە هەویر شێف. تەقریبەن بەڵێ بەڵام ئەوەی بە وشکی ئێمە بەکارهێنین. ڕاستە بەکارهێنرێ. کەمێ پاپریکاش بەکارهێنین. پاپریکا لەبەر تام و هەم لەبەر ڕەنگیش ڕەنگێکی زۆر جوانی پێ ئەیا. زۆر تایبەتی هەیە زۆر ڕاستە. ئینجا وتمان پیازی هاڕاویش. کەمێک ئاڵەتی ڕەش بەڵام ئەبێ ئاگادار بین زۆر توون نەبێ کافیە. زۆر باشە. وەکو شێف ئاماژەی پێکرد پیازی هاڕاو بۆ ئەم خواردنە بابەتێکی گرنگە و پیازی fresh بەکار ناهێنرێت. ئەم گیراوەیش گیراوێکی تایبەت بوو ئاماژەت پێکرد وەنیە؟ ئەمەیان لە مارکێتەکان ئەمیش بە هەمان شێوە دەست ئەکەوێ بەڵێ هەر هینی کنتاکیە خەڵتێکە بۆ کنتاکی بەکار ئەهێنرێ لە سەمون دروست ئەکرێ ئەمیش بە هەمان شێوە خۆمان ئەتوانین لە ماڵەوە دروستی کەین نیسبەیەکی زۆر زۆر کەم لە ماجیشیان تیایە. زۆر چاکە ڕاستە لەبەر هەم تام و لەبەر خوێکەش هەندێک کات. ئینجا گیراوەکە هەر بەم شێوەیەیە و. گیراوەکە بەم شێوازە ئێمە تێکەڵی ئەکەین. شێف ئاماژەت بە کاتژمێرێکی زۆر کرد نزیکەی دوو بۆ سێ کاتژمێر لەناو ئاردەکەیا بێت بۆ چییە ئەمە؟ ئەمە ئەم سنگی مریشکەی ئێمە کە هەمانە کە کردمانە ناو ئەم سۆسەوە تەقریبەن سێ کاتژمێر بۆ دوو کاتژمێر لە ناویا بێ تام و چێژی خۆشتر ئەبێ. ئاسە زۆر کات دەڵێن ئەچین بۆ سەیران باشە و گۆشتەکە خۆش کەین تامی خۆش ئەبێ ئەمیش بە هەمان شێوەیە بۆی تەواو بەشی ناوەوەی سنگەکەش. لەوانەیە ئێمە بڵێین بۆ نمونە ئاردە هەر یەکسەر خۆی ئارد عادەتەن بابەتێک کە تەڕ بووبێت یەکسەر ئەیگرێ بەڵێ وەنیە بەڵام لەوانەیە ئەوە باشتر بێ بۆ بەهاراتەکە زیاتر. وەڵای ستاندارتی بەو شێوازەیە کە بەڵێ تامی زیاتر ئەگرێ خۆشتریش ئەبێت تام و چێژی زۆر لەوە زیاترە وەک لەوەی ئێستا من ئامادەیەکەم و سووری ئەکەمەوە فەرقێکی زۆر زۆریان هەیە وەک لەوەی سێ سەعات لەناو ئەم سۆسەیا بێ. وەکو کنتاکی لێیە تەقریبەن وەنیە؟ بەڵێ بەڵێ. crispy ش تەقریبەن وەکو کنتاکیە بەڵام وەکو تۆ ئاماژەت پێکرد ئەم بابەتانەی کە بۆت زیاد کردووە کۆمەڵێک بەهاراتی جیاوازن ئینجا. دواتر ئەم کەرەستەیەک ئێمە ئامادەمان کردووە ئەیکەین بە دوو بەشەوانێ. باشە. لەبەر چی؟ ئەم بەشەیان لەگەڵ ئاو و هێلکەیا تێکەڵ ئەکەین ئەم بەشەشیان بە وشکی ئەهێڵینەوە. مریشکەکە کە ئەیهێنین ئەیخەینە ناو ئەو سۆسەوە دواتر ئەیخەینە ناو ئەو بەشەی کە وشکە هیچ هێلکە و ئاوی تیا نییە دواتر سووری ئەکەینەوە. زۆر باشە ئینجا پێمان بڵێ کەواتە ئێمە گەر بۆ چەند کاتژمێرێک بەجێی بێڵین لەناو ئەم ئاردەیا بەجێ ئەهێڵین وەنیە؟ لەناو ئەو ئاردەی کە ئەیگرینەوانێ. لەناو ئاردەکەی کە ئەیگرینەوە کەواتە ئەم بەشەی کە ئێستا تۆ جیات کردەوە ئەتوانین ئەمە بۆ ماوەی دوو بۆ سێ کاتژمێر ئەوەمان واتە سنی مریشکەکەمانی تیابێ بەڵێ بەڵێ و دواتر ئەو گیراوەیی شێف ئاماژەی پێکرد شێف هێلکە و چیتر بوو؟ هێلکە و ئاو بەکارێنین ئاو بەکارێنرێ ئێستا بۆ بینەرانیشی ڕوونەکەینەوانێ بەم شێوازە لێرە ئەم بەشەیمان هێشتۆتەوانێ ئێمە یەک هێلکە بەکارەهێنین. کەواتە ئاوی بۆ زیادەکەی. هێلکە بەکارهێنی بەڵێ کەمێک هێلکەکە لەگەڵا تێکەڵەکەین و دواتر یەک هێلکەی بەسە شێف. یەک هێلکە کافیە. زۆر چاکە. زەڵاتەکەشمان ئەگەر بۆ بڵێیتەوە شێف. زەڵاتەکەی ئەمڕۆمان هیچ ناوێکم بۆ هەڵنەبژاردووە چونکە بەپێی باڵانسی خواردنەکان چی لەگەڵ چیا خۆشە و ئەگونجێ ئەوم بەکارهێناوە. کاهوە، تەماتەیە لەگەڵ گێزەرە. باشە. پاشان پاقلەمەنیەکانیشی لەگەڵا بەکارئەهێنین. چەوەنەر و. چەوەنەر و مێوژەکە. ئەو مایۆنیزەش کە ئاماژەت پێ کرد ئەویش هەر بۆ. هەر بە هەمان شێوە بەڵێ خۆشمان توانین لە ماڵەوە بە زەیتی زەیتوون و هێلکە و. بۆ لە سەوزەواتەکانە نەعنا هەڵبژێرین، ئۆریگانۆ هەڵبژێرین یاخود تەرخون، بەمانە توانین سۆسەکەمان ئامادەکەین. زۆر باشە. بێگومان شێف یەکێک لەو بابەتە هەرە گرنگانەی کە ئێمە لە ماڵەکانی خۆمانە لەوانەیە زۆرینەمان ئەو بابەتە بە ئەنجام بگەێنین ئەویش دانانی با بڵێن خواردنە لە نێو بەفرگرەکانە و دواتر جارێکی تر گەرم کردنەوەی. بێگومانم هەموومان ئەومان کردوە هەندێک جار هەیە لەبەر خۆشی خواردنەکەیە هەندێک جار هەیە لەبەر تەمەڵی خۆمان هەندێک جار هەیە لەبەری خواردنەکە زۆرە وەنیە ناچاریە فریا ناکەوی زۆر جاریش هەیە خواردنەکە زۆر لێنراوە و ینی ئەبێ بخورێت ئینجا با بزانین ئەمڕۆ ئەو خواردنانەی کە گەرم ئەکرێنەوە چین و ئایا چ خواردنێک گەرم ناکرێتەوە و با بزانین کە ئایا زیانیان بۆ جەستەی ئێمە هەیە و کام خواردنانە ئەکرێت ئاساییە ئێمە بە گەرم کراوەیی بیخۆین و کام خواردنەش نابێت بە هیچ جۆرێک ئێمە گەرمی بکەینەوە و بخورێت. ئەچینە لای زۆر بەڕێز دکتۆر سوارە عەلی مەولود کە بەڕێزیان پسپۆری نەخۆشیەکانی دڵ و هەناوین لەم بابەتە گفتوگۆکەین. دکتۆر گیان فەرمووتە لای من زۆر سپاس دەکەم. کاتتان باش. زۆر سپاس بۆ تۆ. بەخێر بێی دکتۆر گیان. زۆر سپاس بۆ تۆ. تەندروستی و چۆنە دکتۆر؟ زۆر سپاس دەکەم. ئێوە باشن شکر. زۆر سپاس بۆ تۆ. بەڕێزی. ئەمڕۆ پسپۆری نەخۆشیەکانی دڵ و هەناویمان لەلایە. بەڵێ. جا زۆر کێشان وابزانم لەگە خواردنی سرۆکراوە هەیە وەنیە؟ بەڵێ. باشە بەڵام دواتر پێمان بڵێ کە شێوازی دروست بۆ ئەم بابەتەش چۆنە لەو بەشەی ترا. دکتۆر گیان دووبارە بەخێر بێی. زۆر سوپاس. پێمان بڵێ خۆی مەترسیەکانی با بڵێین گەرم کردنەوەی خواردن خۆی چییە بۆ ئێمە کە ئەگەر خواردنێک گەرم بکرێتەوە بترسین لەوەی کە بیخۆین؟ بەڵێ زۆر سپاس ڕاستێکی مەسلەی گەرمکردنەوە مەسلەی ئەوەیە کەوا بە شێوەیەکی تەندروست هەڵنەگیراوە و لە مەسلەی گەرمکردنەوە جارێکی تر لەوانەیە گرفتی تری تەندروستی هەبێت ئەگەر بە شێوەیەکی تەندروست گەرم بکرێت و سارد بێتەوە جارێت هەڵگیرێتەوە ئەم ڕێگەکان تا حدێک ڕێپێدراوە بەڵام بە شێوەیەکی گشتێت داوا ئەکرێ یەک جار خواردن بخورێ و گەرم نەکرێتەوە هۆکار چیە لەبەرەوەی ئەگەر بێت و خواردنەکە بە شێوەیەکی تەواو نەکوڵێنرابێت پلەی گەرمیەکەی تەواو نەبێت چەند بەکتریایەک تیای ئەمێننەوە بە تایبەتی برنج لەوانە کە زوو بە ئاسانی تەسەموم ئەکات خۆراکەن هەر خواردنانی کە چەوری تیایە بە شێوەی سروکراوە بە شێوەی لەفەیە یان بە شێوەی هەر بابەتێکی ترە ئەمانش بە ئاسانی تەسەموم ئەکەن بۆیە گرنگە یەکەم شت بە تەواتی بکوڵێندرێ ینی لە لە بڵێن لە لە خۆپارێزیەکان لەو خاڵین کە تەکید دەکرێتەوە کە پێوترێ heat thoroughly یعنی خواردنەکە گەرم بە تەواتی گەرم کرابێتەوە هەموو بەشەکانی گەرمیان وەگرت بێت بۆ ئەوەی دوور بن لە زیانەکان ئەمە پرۆسی یەکەم گەرمکردنەوە دومیان ساردبوونەوەی ئێستا لەم وەرزە زستانە تا حدێکی باش پارێزراوین بەڵام لە وەرزی هاوین لە کاتی سەرکردنەوە ئەگەر بێت و لە شوێنە ژوورەکە ئەو شوێنە یان مەتبەخەکە گەر بێت و گەرم بێت تەنها لەوانەیە نیو سەعات تەحەمەل بکات دوای نیو سەعاتەکە خواردنەکە بەرەو تەسەموم ئەڕوات لەبەرەوە گرنگە لە دوای ئەوی کە خواردنەکە بەکاریێت ئەوی کە ماوەتەوە بە نیاز هەڵگرێت ئەبێت زوو بخرێتە ناو سەلاجە ئەمە خۆمان ئەڵێن ئەترشێت خواردنەکە ئەترشێت ئەمە خاڵێکی ترە کە زوو هەڵگیرێت خاڵی سێیەمیان ئەوەی کە جارێکی تر لە سەلاجە دەرینێتەوە گەرمیەکاتەوە لەم مەرحەلەی هەڵگرتنە لە هەنێ خواردن کۆمەڵە بەکتریایەک تیا ئەمێننەوە یانی دروست ئەبن لەم مەرحەلە ئەگەر بێت و جارێکی تر بە هەمان پرۆسە کە پێوترێ heat thoroughly جارێ تر بە شێوەیەکی تەندروست گەرم نەکرێتەوە لەوانەیە کۆمەڵە بەکتریایەکی تر تیایدا گەشە بکەن بەداخەوە زۆر جار هەیە بینین کەسەکە داوەتێک کراوە بە پەلە یان جارێکی ترە ئەبینی هەموو خێزانەکە تووشی ژەهراوی خۆراکە بن یان لە ڕێستۆرانتەکە هۆکارەکەی مەسەلەی هەڵگرتنەکەیە خاڵێکی گرنگە خۆراکانی ترش جیاوازە هەیە فەرقەکە دەتوانین باسی کەوایە با بابەتێکی زۆر گرنگ باس کرد ئەویش لێنانی خواردنە بە تایبەتیش ئێمە خۆمان پێڵێن چێش لێنان بە شێوەیەکی گشتی اینجا پێم خۆشە کۆمەڵێک زانیاری باش ئێستا بین بە خانمان بە تایبەت کە ئەوان خواردن لێنێن خۆ لێنانی خواردن بە شێوەیەکی تەندروست چۆنە بۆ ئەوەی کە ئێمە تووشی گرفت نەبین ئەگەر دواتر هێرش بەسەر ئەوەی کە بزانام ئایا چ خواردنێک هەڵەگیرێت و چ خواردنێکیش بە هیچ شێوەیە نابێت دووبارە گەرم کرێتەوە بەڵام ئێستا خۆی هەنگاوەکانی لێنانی خواردنی تەندروست چۆنە بۆیە گەر کردمان ناو سەلاجەش هیچ گرفتێکمان بۆ دروست نەبێت. مەسەلەی لێنانەکان یەکەم ڕاستەکەی خاڵی کە تەئکیدی لەسەر ئەکەنەوە ڕێکخراوی تەندروستی جیهانی یان ڕێکخراوەکانی تر مەسەلەی ئەوەی پێ وترێ separation یان جیاکردنەوەی خۆراکان میوە و سەوزە بە جیا لەگەڵ گۆشت و پرۆتینەکانی تر لەبەرەوەی گۆشت تاوەکو نەکوڵێندرێ تەندروست نییە. بەڵام میوە و سەوزە بۆی هەیە جیاواز بێت. میوە و سەوزە بە پاککردنەوەیەک یان بە ئاوێکی پاک یان ئاوێکی خوێواوی پاکەبێتەوە، بەڵام گۆشت تەندروست نیە تاوەکو نەکوڵێندرێ. لەبەرئەوە ئەبێ یەکەم شت جیای کەیتەوە، بۆ تۆ بەنیازیت برنج و شلە و گۆشتێ بکەیت، تۆ ئەبێ میوە و سەوزەکە جیا کەیتەوە لەگەڵ گۆشتەکە، ئەمە خاڵی یەکەمە. خاڵی دووەم ئەم شتەی ئەم چەقۆیە کە بەکاریەت بۆ گۆشت پاککردنەوە نابێ بەکاربێنیت بۆ میوە و سەوزەکە، لەبەرئەوەی وەکو وتمان گۆشتەکە تەندروست نییە تاوەکو ئەکوڵێندرێ. ئەم خاڵەش گرنگە. ئیتر مەسەلەی میوە و سەوزەکان جار هەیە بە کەسەکە خۆی هەستی پێکە بۆنی گۆڕاوە یان جار هەیە پاک مەمەسوتی پاکی نەکردێتەوە ئەبێتە هۆی کۆمەڵە بەکتریایەک یان کۆمەڵە مەشەخۆرێک کە لە خۆراکەدا هەن بێتە هۆی تەسەموم و ژەهراوی بوونی خواردنەکە. بەڵام مەسەلەی کوڵاندنەکە ئەبێ وەکو هەموومان شارەزاین کە ئاوەکە بڵقایە یان ئەوەتا ئەمە لە ڕووی تەندروستیەوە پێوترێ 100 دەرەجەی سلیسی بە شێوەیەکی گشتی زۆربەی خۆراکەکان تەندروستە من لەو حاڵەتی کە ئەگەنە ئەو ئاستە کە کە گەیشتە ئەو ئاستە ئەو کاتە مەترسی نامێنێت بۆ مەسەلەی ژەهراوی بوون. باشە هەندێک کات هەیە با بڵێین دایکان عادەتەن کە دایکانی کورد بە تایبەت کە دەعوەتەکەن ئەڵێن با شتەکە زۆر بێ بەس با کەم نەبێ دوای حەیامان نەچێت عەیبە کەسێک بیخوا و کەسێک نەیخوا ئەمە زۆر زۆر ئەبینین زۆر جاریش هەیە دکتۆر لەسەر سفرەکە بینین کە خواردنێکی زۆر زۆر ئەمێنێتەوە و با بڵێن زۆر جاریش هەیە ئەڵێن گوناحە بۆچی ئەمە فرە بدرێت پێویستەکە بیکەنە ناو سەلاجە و ناو بەفرگرەوە بۆ ئەوەی کە هەرچۆنە بێ بتوانین ژەمێکی تریش سوودی لێ وەربگرین و وەکوڵێن ژینگەش پیس نەبێت ئەمە بابەتێکی ترە. ئەکرێت ئێمە دەرگای سەلاجەکە بکەینەوە گەر برنجێکمان بینی لەناو سەلاجەکە یەکسەر بڵێین نایخۆین یان ئەکرێت بە شێوازێکی تەندروست دەگەر لێنرابێ هەڵگیرابێ ئێمە بتوانین بە شێوازە تەندروستەکە چۆنە گەرمی کینەوە بیخۆین بۆی کە گرفتمان بۆ دروست نەبێ. بە دڵنیاییەوە مەسەلەی مانەوەی خۆراک یان ئێستا ژیان پێشکەوتووە خەڵک هەمووی مەشغوڵە بۆ منە دایک و باوک هەردووکیان مۆزەفن لە سەرەتای هەفتەوە خۆراکی چەند ڕۆژێک دروست دەکەن و هەڵێگرن لە سەلاجە ئەگەر بە شێوەیەکی تەندروست لێ بنرێت و شێوەیەکی تەندروست هەڵبگیرێت ئەمە ئاساییە بەکاری بێننەوە بە هەمان شت وەک خۆت باس کرد لە مناسەبەکان کە خواردنێکی زۆر ئەمنێتەوە هەمان پرۆسە ئەبێت لەبیر نەکەین پرۆسی جیاکردنەوە ئەبێ دیسان مەسەلەی گۆشت بە جیا بێ، برنجەکە بە جیا بێ، سەوزەکە بە جیا بێت. ئەمە خاڵی یەکەمە، ئەبێ جیایان کەیتەوە. نابێ تێکەڵ بکرێت بەسەر یەکەوە. دووەمیان مەسەلەی جارێکی تر گەرم بکرێنەوە. نابێ حسابی ئەوە بکرێت کە جاری یەکەم کوڵاوە و تەواو ئیتر کۆتایی هاتووە پرۆسەکە. نا، لە مەسەلەی پرۆسەی هەڵگرتنەکە لە لە سەلاجەکە ئەوپەڕی دەرەجە چوارە یان دەرەجە سێیە لەوە زیاترمان نییە. لەم پرۆسەیە کۆمەڵە بەکتریایەکی تایبەت دروست دەبن. بۆ مەسەلەی کێک دروست دەبێ، بۆ مەسەلەی ئەو خواردنانەی کە مایۆنیزیان تیایە، مەسەلەنی کە چەوریان تیایە، ئەوانەی کە برنج و بابەتەکانی ترن. تەنها لە میوە و سەوزەکان بە شێوەیەکی گشتی سەلامەتن، پێویستیان بە هیچی تر نابێ، یەک یەک جار پاک کردن تەواو. لەبەرئەوە ئەبێ جارێ تر کە دەرت هێناوە ئەبێ جارێ تر بیکوڵێنیتەوە. یانی کوڵان نا هەر گەرم کردنەوەی پێ وترێ. بەو دەرەجەی کە هەمان دەرەجەی سەتا وتمان دەرەجەی سەتەکەیە. کوڵانەکەی تیا دەرکەوێت ئەو کاتە تەندروست دەبێتەوە ئەگەر بە خێرایی خزمەت بکرێت جار هەیە بینیت کەسەکە بە تایبەتی لە مەتعەمەکان لە هاوینانە ئەو دیاردەیە ڕوادات کەسەکە سەعات لە جاتەوەی دوانزە بچێ نان بخوات دوو نان ئەخوا ئەبینێت زۆر نابە بە سکچون و ڕشانەوە کارەکەی ئەوەیە کە ئەم خواردنە ماوەتەوە لە مانەوەیەکیش پلەی گەرمی تێکەچێت. جاری تریش هەیە بۆ منە بە پەلە گەرمەکرێتەوە، گەرمکردنەوەیەکی تەواو نییە، بەکتریاکە تیایدا زیندووە، ئەبێتە هۆی ژەهراوی بوون. زەڵاتە تا چەند تێکەچێت؟ زەڵاتە ئەگەر بێت و چەوری تیا خۆی هۆکارەکان چەورین ڕاستەکەی ئەگەر بێت و چەوریەکەی تیا نەبێت توانی هەڵیگریت مشکلە ئەگەر چەوریەکە کەواتە با ئەمەش بپرسم چەوریەکە ئەو بابەتانە بێت کە ئێمە ڕۆن و زەیتی ئاسایی کە بۆ خواردن لێینین یاخود ئەگەر چەوریەکە با بڵێین ئەوە بێت کە حەیوانیە و دووگە و ئەم بابەتە جیاوازیان هەیە دکتۆر بۆ کاتی گەرم کردنەوە بۆ بەڵێن گرفتی تەندروستی بۆ ئێمە. ڕاستەکەی چەوری ئەمڕۆ تیجارەتی زۆر پێوەکرێ کۆمەڵێک بە ناوی تەندروستەوە دووک دیعای زۆری بۆ ئەکەن تا ئێستا ئەوەی کە زانست لەسەری کۆکە چەوری تێر چەوری حەیوانە چەوری ئاژەڵە دووک لە حەیوانە چەوریەکی تێکەڵە سەتا پەنجای چەوری تێرە سەتا پەنجای چەوری ناتێرە لەبەرئەوەی سەتا پەنجای چەوری تێرە لە زمنی چەوریە خراپەکان دائەنرێت. دووەم گروپمان هەیە کە پێی وترێت trans fatty acid کە چەوریە تیجاریەکان کەوەی کە لە دەبەکان هەیە و کە زۆربەی خەڵک بەکاریێنێت. سێیەم چەوریمان هەیە کە چەوری سوودبەخشن کە ئەویش تەنها چەندانێکی مەحدودمان هەیە ڕاستەکەی. زەیتی زەیتونە لەگەڵ تۆی کەتانە لەگەڵ یەک دوو دانەی ترمان هەیە کە لە جیهانە ئەم چەوریانە سوودبەخشن چەوری ناتێرن. زانست تاوەکو ئەمڕۆ دڵنیا ئەکاتەوە کەوا چەورییەکانمان کەمتر لە سەدەی وزەی ڕۆژانەمان بێ و زۆرینەی چەورییەکانمان چەوری ناتێر بێ. ئەگەر بشکرێت کەمترین چەوری trans fatty acid ی پێوترێت کە دەبەکانە بەکارێت و چەوری تێر بە هەموو شێوەیەک خۆمانی لێ دوور بخەینەوە. یانێ دوگ ئەگرێتەوە، چەوری حەیوان ئەگرێتەوە، لەبەرئەوە ئەم دوانە لە ڕووی تەندروستیەوە ناتەندروستن هەر لە سەرەتاوە. چ جای کە جارێکی تر ئەیکوڵێنیت و یانی جار بۆ منە سووربوونەوەی پێەکەیت و دوو جار سێ جار بەکارێنێت ئەمانە گرفتی تەندروستی دروست دەکەن. زۆر باشە هەندێک بابەتی تر هەیە کە گرنگن ئەویش چ خواردنێک ئێمە وەکۆڵێن دڵمان هیچ لێی نەترسێت. بەڵێ. بیخەینە سەر تەباخ و گەرمی کەینەوە بیخۆین خواردنێک هەیە بەو شێوەیە بێ؟ خواردنەکان ئاسایی بێت بۆ گەرمکردنەوە ینی ئەگەر بە بە ئەو شێوازە تەندروستی کە تۆ ئاماژت پێکرد گەرمیشی نەکەینەوە ئاساییە گرفتمان بۆ دروست ناکە یاخود خواردن نییە بەو وەڵا ئەوی تۆ شێوەیە باسێکی بەس نییە. سەوزەواتەکانە بەس سەوزەواتەکانە. بەس سەوزەواتەکان ئەگەر نا گۆشت چەوری ئەوانەی کە چەوری تیا بەکار هاتوو ئەبێ بە شێوەیەکی تەندروست جارێ تر گەرم بکرێتەوە ئەگەر نا سەوزەوات هیچی تری ناوێت. نەباتیەکان مشکلیان نیە بەعام بەس ئەوانی تر کە بەکاریەت هەر بابەتێکی تر بێ ئەبێ جارێ تر گەرم بکرێتەوە لەبەرەوەی لە پرۆسەی هەڵگرتن لە سەلاجە کۆمەڵە بەکتریایەک هەر تیای ئەمێننەوە. کەواتە کامەن ئەو خواردنانەی کە بە هیچ شێوەیەک نابێت دووجار بخرێنە سەر تەباخ بۆ گەرم کردنەوە ئەوەی کە من زانیاریم هەیە باس لەو خواردنانە ئەکرێت بە تایبەت کە مادەی ئاسنیان تیایە ئایا ئەم زانیاریە دروستە؟ مەسەلەی مادەی ئاسن ئەگەر بتەوێت خواردنێک ئەو پەڕی ئیسفادەی لێکەی بە شێوەی سروشتی خۆی بخورێ بۆ منە سەوزەواتە پاقلەمەنیە خۆی لە ڕووی زانستیەوە سەرچاوە بەهێزەکانی ئاسن گۆشتی سوورە بە دەرەجەیەک گۆشتی سوور لەبەرەوەی کاریگەری تیا نابێت بە پرۆسی هەرسکردن بە زۆر خواردنی تر دوای ئەمە مریشک و ماسیە دوای ئەمە بە پلەبەندی پاقلەمەنیەکان دێن نیسک و نۆک و فاسولە ئەنجێتە سەر سەوزەوات. بۆ دکتۆر هەر لە نیسک بخۆن باشە ئاسنی تایە بۆ باسی ئەوانی تر ناکەن. وڵا بڵێم چی لەوانەیە عەمەلی بێ نیسکەکە بەردەستە و خەڵکە دروستێک ئەگەر نا لە ڕووی زانستی و ئەمانی تریان لەبەرەوەی پێکهاتەکانیان فەرقی ئێستا بۆ منە سەوزەوات ڕاستە ئاسنی تایە بەڵام پرۆسەی هەرسکردنەکەی ئەبێ گەدەیەکی تەندروستی هەبێ، ئەو خواردنانەی کە لەگەڵی ئەیخوات ئەبێ تەندروست بێ، بۆ نمونە نابێ چا بخوا، نابێ قاوە بخوا، نابێ بیبسی بخوا، نابێ هەنێ مادەی تر بخوا کە کارلێک ئەکات لەسەر هەرسکردنی ئاسنەکە، بۆ نمونە هەنێ جار هەیە حەبی مەعیدە بەکارێنێ کە ترشی مەعیدە کەم ئەکاتەوە، ئەمەش کاریگەری ئەبێت. لەبەرئەوە پرۆسەی سەوزەوات پرۆسەیەکی موعەقەدترە بۆ مەسەلەی ئیسفادەی لێ بکرێت، بەڵام گۆشتەکە نا. گۆشت لە ڕووی زانستیەوە کوڵاوێکەی لە هەموان سەلامەتترە. بۆ ئەوەی زۆرترین ئیسفادە لە پێکهاتەکانی بکەیت بەس کوڵاندنەکەی مەسلەی برژانە مەسلەی سرۆکردنەوە ئیسفادەی ئەبێت بەڵام وەکو ئەوی تر نابێت. کەواتە لە ڕژەی لە کوڵاندنەکە ڕێژەی ئاسن زیاتر وەرەگرین وەک لەوانەی تر. بە تەئکید لەبەرئەوەی وەکو وتمان سەرچاوی سەرەکی ئاسن گۆشتی سوورە. بەداخەوە زۆربەی کچ نایخوا ڕۆگاتە سەوزەوات بەهۆی سوڕی مانگانەوە بەردەوام ئاسنەکان کەمە کەس پرسیاری لەکەیت لە گۆشتەکە ڕای کردو ڕووی کردو سەوزەوات سەوزەوات گرنگن ئێمە ئەمە چەند شتێکمان هەیە ئەمە سەرچاوی ئاسنمان هەیە و هەنێک مادەمان هەیە هاندەری هەرسکردنی ئاسن بۆ منە تۆ کەسەکە گۆشتی سوورە خوات لەگەڵ سەوزەوات لیمۆ و پرتەقاڵش دەتوانین لەگەڵ ئەمانە enhancer ن واتە یارمەتیدەر بۆ ئەوەی هەرسەکە زیاتر ئیسفادەی لێ بکەیت. زۆر باشە ئینجا وەکو ئاماژەت پێکرد هەندێک خواردن هەیە کە ئاساییە وەکو وتت گەرمی کەینەوە بیخۆین بەڵام لە چ کاتێکە ئێمە ژەهراویە بین دکتۆر بۆ نمونە ئەکرێ بڵێن وەڵا چوینەتە فلانە مەتعەم خواردنەکەی پاک نەبووە بەڵام هەندێک کەسە بینی وەکو تۆ ئاماژەت پێکرد لە ماڵەوە ئەم گرفتەی بۆ دروست ئەبێت ئایا هۆکارەکە لە کام لە قۆناغەکانی هەڵگرتن و لێنانەکە لە کامیانایە؟ بە تایبەت ژەهراوی بوون لە هاوینە لە وەرزی گەرما زۆر زۆرە لەبەرئەوەی مەسەلەی هەڵگرتن و کڕین و گواستنەوە ئەمانە پرۆسێکی قورسە زۆر زەحمەتە مەسەلەی ژەهراوی بوون زۆربەی کات لە ڕێستۆرانتەکان بەداخەوە ڕوادات هۆکارەکەشی ئەو کەسانی کە سەرپەرشتی خواردنەکان کە پێوترێ food handler لەوانەیە ناتەندروست بن. ئەمە خاڵی یەکەمە. خاڵی دووهەم هەنێ خواردن بە ئاسانی ژەهراوی ئەبێت ئەگەر بێت و دڵنیا نەبی لە کڕینی بە مەسەلەی ماسیە، مەسەلەی گۆشتە، مەسەلەی ئەو خواردنانەی کە مایۆنیز و چەوری و پەنیر و هێلکەی تیا بەکاریەت ئەگەر بێت و پرۆسەی ئامادەکردنەکە پرۆسێکی ئیهمال بێت بە ئاسانی ژەهراوی دەبێت بۆ منە یان جار هەیە پرۆسەکە بە ناتەواوی ئامادەکراوە ژەهراوی ئەبێت. ئەمانە بە ئاسانی ئاژاهراوی بن. برنج ڕۆخواردنێکی ڕۆژانەیە لە مەسەلەی گەرمکردنەوەیە باش ئامادەکرد بە ئاسانی ژەهراوی ئەبێت. ئەو خواردنەی بە سورۆکراوە یان بە مەسەلەی چەوری تیا بەکار هاتووە جاری تر لە گەرمکردنەوە من بەوەنە بە ئاسانی ژەهراوی ئەبێت. ژەهراوی بوونەکانیش جار هەیە مەسەلەی کێک و ئەم بابەتانە لە مناسەبەکان شیرینیەکان هەمان شت. ژەهراوی بوونەکان بۆ منە کاتەکەی جیاوازە بۆ منە لە مەسەلەی برنج کەسەکە دوسێ سەعات نا بە ژەهراوێکی تیا دەرەکەوێ مەسەلەی هەندێک خواردن هەیە ڕۆژی دواتر هەستی پێکە جار هەیە خواردنمان هەیە 24 سەعات تێپەڕێن لە 48 سەعاتی دوما هەستی پێکات مەسەلەی جار هەیە کەسەکە بۆ منە خواردنەکەی تەندروستە بەڵام ئەو ئاوی کە هێناوێتی ئاوی بیرە ئاوەکەی ژەهراویە. ئاوی خواردنەکەی کە پێ لێنراوە. ئاوی خواردنەکەی کە پێ لێنراوە نا تەقریبەن تا حەدێک ئەوەی خواردنەکەی پێ پاکراوەتەوە. پێ پاکراوەتەوە. یان خواردوویەتی جار هەیە. ئەم ئاوە لەوانەیە ژەهراوی بێت ئیتر بێتە هۆی ژەهراوی بوونی عام ڕۆژ ڕۆژێک دواترە دوو ڕۆژ دواترە لەبەرئەوە ئێمە یەکێک لەو شتانەی کە لە ڕووی زانستیەوە کەسێک ئەگەر بێت و دوو کەس زیاتر لە یەک شوێنە ژەهراوی بوون تەئکید ئەم خواردنی ئەم شوێنە ژەهراویە بێ کەس لایەنی پەیوەندیدار ئاگادار کرێت کەوا ئەم ڕێستۆرانتە ئەم شوێنەنە لەوانەیە خواردنەکەیان ژەهراوی بێت و لە بیرمان نەچێ خواردنی سەر عارەبانە بە شێوەیەکی گشتی لە زستانیشا ئەگەری ژەهراوی بوونی زیاترە لەبەرەوەی سەر عارەبانە جیاوازە وەک لەوە ڕێستورانتەکان لەبەرەوەی چاودێریکردن و قورسترە وەکو لە شوێنەکانی تر مەسەلەی بەردەوام گەرمکردنەوەی خواردنەکان تایە مەسەلەی دەستی ئەو کەسێک کە سەرپەرشتی ئەکات لەبەرەوە ئەوانە زۆر بە ئاسانی ژەهراوی ئەبن. کەسەکان ژەهراوی ئەبن بێگومان بە پێی وتەکانی دکتۆر سوارە ئەتوانن بە شێوەیەکی دروست خواردنی گەرمکراوە بخۆن. پرسیاری ترمان زۆر ماوە بەڵام ئێستە پێکەوە وچانێک وەرەگرین و بەردەوام بین لەگەڵتانە فەرموون. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لێبێ لەگەڵ دکتۆر سوارە هاتوین بۆ لای شێف دیار بزانین خواردنەکانی بە کوێ گەیشتوە شێف ماندوو نەبی زۆر سوپاس بەخێر بێن. گەشتینە کوێ گەشتینە کوێ شێف؟ وەڵاهی لە مەرحەلەی باشە لە مەرحەلەی سوورکردنەوەیای دکتۆر دووبارە سڵاوت لێبێ. زۆر سوپاس. جارێ خواردنەکانی شێف چۆنە بینی؟ خواردنەکانی شێف خواردنی لەش جوانیە پرۆتینێکی باشی تیایە و پرۆتینێکی باشی تیایە. ئەمە بە گیراوەی هێلکە و کۆمەڵێک لە ئەو بابەتانەی بڵێین داو دەرمان کردی. کەوایە لە بڕگەی یەکەما دکتۆر باسی مایۆنیزت کرد ئەم سەڵاتەیە توانین هەڵگرین یان ناتوانین؟ ڕاستەکەی گەر بە شێوەی تەندروست بەکار بێت و گەرم شوێنەکە گەرم نەبێت تەسەمم نەکا لە هەڵگرتنەکەی ئەتوانی هەڵیگریت. بۆ چەند ژەمی تر ئەتوانین ئەمە بەکار بێنینەوە بۆ نموونە ئەمە کۆمەڵێک سەوزەواتە و پاقلەمەنیەکایش هەیە بەڵام مایۆنیزی تیایە. خۆی ڕاستەکەی لە ڕووی تەندروستیەکەیەوە ئەبێت کە دروست کرا هەڵگرێ لە ناو سەلاجە ئەو بەشەی پێویستە دەربێت ئەوە باشترین شێوەیە. باشترین شێوەیە. باشترین شێوەی بۆ ئەوەی ئەوە نەکات بەڵام ئەگەر بێت و پلەی گەرما ژوورەکە جیاواز بێت لە سەرووی پلەی گەرمی ژوور بێت بۆ من لە سەرووی بیستەوە بێت ژەهراوی بوونی ئەمانە یان پێکهاتەی ئەم مایۆنیزە بە ئاسانی زووتر تێکەچێت. جا من ئەگەر میوانم بێ و زەڵاتێکی ئاوا دروست کەم لە سەلاجەکە زوو زوو قاپەکە بەرم ئاوا بۆیان دابنێم ئەڵێ وەڵا ڕەزیلە لە سەلاجەکەیا دایناوە. وەکو باسمان کرد لە هاوینە ئەم حاڵەتی ژەهراوی بوونە زیاتر ڕوودەدا بەڵام لە زستانە کەمتر ئەگەری ڕوودانی هەیە. ئەمە خاڵێکی گرنگە لەبیرمان نەچێت. یەک بابەتی تر دایمەن جێی سەرنجە لەلام ئەویش هەندێک کات هەیە لەوانەیە بڵێم هەر لە کۆنەوە دایکان ئەم بابەتانە و جیل بە جیلیش نەوە لە دوای نەوە سوودیان لێ وەرگرتبێ بەتایبەت لە زستانا ئەبینین کە لەبەرەی جەوی ماڵەکە ئەڵێن ساردە خواردن کەمتر ئەگەنە ناو بەفرگر و سەلاجەوە ئەمە هەڵگرتنێکی دروستە یاخود نەخێر نابێ؟ ئەگەر دونیا سارد بێ بە دڵنیاییەوە لە خوار سەرووی بیستەوە بێ بەڵێ. بەڵام لە لە سەرووی بەڵێ 20 بۆ خوارەوە کە ژوور بڵێن پێ وترێ پلەی گەرمی ژوور ئەوە بێت کە بە عام بە شێوەیەکی گشتی خواردنەکان بەرگا ئەگرن هەر خواردنێکیش مەسەلەی ژەهراوی بوونەکەی تەمەنی خۆی هەیە بە شێوەیەکی گشتی بەڵام شتی وشکەکان ئەگەر زۆربە زۆربەی کات بەرگێکی باشتر ئەگرن لە چاو ئەوانی تر. ڕاستە. بەڵام کە دونیا سارد بێت ئەگەری ژەهراوی بوون زۆر زۆر کەمتر ئەبێت. زۆر باشە ئینجا ئێستا ئەم خواردنانە چۆنن بۆ گەدەی ئێمە؟ وەڵا بە چ گەدەیەک سەیرەکرێ ئەوە گرنگ گەدەی تەندروست هیچ مشکیلەی نییە. هیچ مشکیلەی نییە وەنیە؟ یەکێکی وەکو شێف خۆی لەش جوانە هیچ گرفتی نییە. ئەمە سەرچاوەیەکی باشی پڕۆتینە، نیشاستە ئەمە کاربۆهایدرەیتە تەواوکەرە بەڵام بەشێکی سەرەکی نییە لە خواردنەکەی. بالمقابل شێف میوە و سەوزە و پاقلەمەنی داناوە ئەمە لە ڕووی زانستی ئەگەڵ ئەگەر خواردنەکە قورسیش بوو میوە و سەوزەی لەگەڵا بوو مەترسی لەسەر لەش کەمتر ئەکاتەوە لەبەرئەوەی ئەمانە پێکهاتەیەکی باشی ڤیتامینات و کانزایەکان و ڕیشاڵن خواردنەکان هەرسەکەن تا خواردن هەرسی خواردن خاو بێت ئەزێتی گەدە و تەندروستیەکان کەمترەدات. ئەم crispy یە ئەتوانین گەرمی کەینەوە؟ ئەم crispy یە ئەتوانین گەرمی کەینەوە؟ وەڵاهی ئەوە ئەگەڕێتەوە سەر شێفەکە شێفەکە گەر لە سەرەتایە بە شێوەیەکی تەندروست دروستی کە شێف خۆت پرسیارە نییە لە دکتۆر؟ من نەوەڵا هیچ پرسیارێکمان نییە ئەمڕۆ. باشە کەواتە ئەم ئەمڕۆ باس لە لێنانی خواردن ئەکەین شێف شێوازە تەندروستەکەی تۆ چۆنە بۆ لێنانی خواردن بۆی کەسێک کە وەکو ئەڵێن ژەهراوی نەبێ؟ من گرنگیەکی زۆریم بە زەیتەکەم من زەیتی زەیتون زەیتی ئەڤۆگادۆ ئەم زەیتانە زۆر زۆر بەکارەهێنم بۆ سورکردنەوەی ئەم بابەتانە چیتر تەواو. تۆ خاڵێکی گرنگت باس کرد لە سەرەتا وتت مەسەلەی کوڵانەکە ئەبێ هەموو ناوەشی بکوڵێ ئەو خاڵە زۆر گرنگە بەتایبەتی بۆ سورکردنەوە لەبەرئەوەی ئەم مەسەلەی گۆشت و ئەم بابەتانە گەر گەرمیەکە نەگات بە بەشی ناوەوەی حساب کە ناتەندروستە ئەیخۆی. ئێستا ئێمە لە سەرەتاوە باسی ئەوەمان کرد ستایلی جنینی ئەو گۆشتە یاخود ئەو مریشکە کە ئێمە ئەیجنین تا باریکتر بێ جوانتر سوورە بێت و ناوەوەشی گەرمیەکە وەرئەگرێ و ئەم جۆرە خواردنە ئەبێ بە سێ کاتژمێر یان دوو کاتژمێر پێش ئەوەی تۆ دروستی کەی لەناو ئەو گیراوەیا دایبنێی ئەمە بۆی بە تەواوەتی ئەو گۆشتە نەرم بێ بۆ کاتی سوورکردنەوە زووتریش سوورە بێتەوە. پرسیارێکی بینەران با بکەم ئەویش بەکارهێنانی مایکرۆیە بۆ گەرم کردنەوەی خواردن ئەمە چۆنە شێوازە تەندروستەکەی ئایا زۆر کات ئەڵێن دکتۆر ئەڵێن زۆر خراپە بەڵام ئایا ئەکرێت با بڵێین شەریکەیەکی گەورە ئامێرێکی دروست کردووە و نیوەی ئەوروپا یاخود بڵێم زۆرینەی وڵاتانی جیهان بەکاری ئەهێنن بەڵام لای ئێمە بڵێن خراپە؟ بەخوا ئەمە ئەو یاسایە یاسایەکی زانستی نییە ئێستا بۆ منە مەسەلەی دەرمانە تەواوکەریەکان یان ڤیتامینەکان لە ڕووی زانستیەوە تا ئێستا ڕێپێدراو نییە لە ڕووی زانستەوە یانی لە ڕێنمایە تەندروستیەکان نییەن بۆ منە تەواوکەری ڤیتامین سی ئەخۆیت ڤیتامین ڤیتامین ئی ئەم لە چەند حاڵەتێکی دیاریکراو نەبێت بە شێوەیەکی گشتی لە ژێر چاودێری تەندروستی و ڕێنمایە تەندروستیەکان نین کەچی وڵات و شار و هەموو شوێنێکیان گرتووە. ئەمەش هەمان شت مەسەلەی مایکرۆ ڕاستیەکەی تاوەکو ئێستا پشتڕاست نەکراوەتەوە. درێژخایەن ئایا کاریگەری چی ئەبێت نازانرێت. تەئسیر لە پێکهاتەی پڕۆتینی خواردنەکە ئەکات، پڕۆتینەکە بۆی هەیە denature ی کە یان پێکهاتەکەی تێکبات. ئایا گرفتی تەندروستی دروست دەکات لە داهاتوو یان نا؟ ڕێنمایەکی تایبەتمان نیە خۆت وەکو پزیشکێک چی ئەڵێی لەسەر ئەو بارەیە؟ وەڵاهی من کەم بەکارێنم کەم بەکارێنی؟ کەم بەکارێنم بەس ئەوە ڕەئی خۆمە هیچ بەڵگەیەکی پشتڕاستی زانستیم لا نیە تاوەکو باسی کەم بەڵام بە شێوەیەکی گشتی کوڵان بەکارێنم کەمترین خواردن هەڵەگرم بۆ گەرم کردنەوە بەس بۆ مەسەلەی مایکرۆ ڕاستیەکەی ڕێگەیەکە بۆ گەرم کردنەوە ڕاستە پرۆسەی گەرم کردنەکە لە جیاتی conduction جۆرێکی ترە. Convection پێ دەچێت بەڵام پرۆتینەکان ئەگەری گۆڕانکاریان ئایا خراپن یان خراپ نین تا ئێستا ڕاستەکەی لە ڕێنمایەکانماندا نییە ئایا درێژخان ئەی بێ نایبێ وەکو مەسەلەی بەکارهێنانی لێزەر لە پێستی پێست بەکارێت بە شێوەی کورتخان گرفتی نییە بە شێوەی درێژخان ئایا گرفتیە بێت یان نا ئیتر ئەمەیان ئەوەش بێگومان داهاتوو ئەیزانێت، لەگەڵ ئەوەشا ئینجا باست لە بابەتێکی زۆر زۆر گرنگ کرد کە ئەویش خواردنی میوەیە بە شێوەیەکی گشتی، ئەمانە گرفتیان هەیە بۆ ئێمە؟ بەڵێ مەسەلەی میوە و سەوزە ڕاستەکی ئێمە لە ڕووی زانست پێ backbone یانی بەشێکی سەرەکین لە خواردنەکان ئێستا بۆ منە کەسێک کە زەختی هەیە ئەڵێن خواردنی تەندروست بخۆ کەسێک شەکرەی هەیە خواردنی تەندروست بخۆ کەسێک قەڵەو خواردن خواردنی تەندروستەکە چییە پرسیارەکە ئەوە کرد خواردنی تەندروست چییە لە ڕووی زانستیەوە باشترین ژەمی خۆراک یان تەبەقەی خۆراک چییە خۆراکی دەریای ناوەڕاستە دەریای ناوەڕاست گۆشتەکەیان لە جیاتی مریشک و ئەهی ئاژەڵ بریتە لە ماسی زەیتی زەیتون بەکارێنن سەوزە و میوەش زۆر بەکارێن دەرکەوتووە لە ڕووی زانستیەوە بۆ زەخت باشە بۆ شەکرە باشە بۆ قەڵەوی باشە مەسەلەی ئەمنێ تۆ میوە و سەوزە میوە و سەوزە پێشتر plate ی زانستی یانی قاپێکی زانستی ئەکرا چوار بەشەوە بەشێکی دانەوێڵەکان بوو بەشێکی پرۆتینەکان بوو بەشێکی میوە و سەوزە بوو بەشێکی تری بۆ منە ئەکرا بە پێکهاتەی نیشاستە بەڵام ئێستا زانست بە نسبەت شەکرەوە 2023. قاپی زانستەکەیان کردووە بە دوو بەشە بەشێکی زۆری سەوزەی گرتووە بەڵام میوە لەبەرەوەی شەکرە هەیە میوە شیرنەکان کەمتر بەکارێت بەڵام بۆ کەسانی تر کە شەکرەی نییە کەسی ئاسایی کەسی ئاسایی میوە پێکهاتێکی گرنگە لە ڕووی زانستیەوە میوە و سەوزە ئەبێ لە بە درێژایی ڕۆژەکە پێنج کاتی جیاواز تا شەش کاتی جیاواز بخورێت لەگەڵ خواردنەکان بینی خواردنەکان تاوەکو ئێستا ڕاستیەکەی ئەمەی کە بەداخەوە بڵاو ئەکرێتەوە کەوا میوە زەرەری هەیە میوە زیانی هیچ پشتڕاستێکی عیلمی تیا نییە ئەمە هەر ترساندنی خەڵکە ئێمە تا ئەم دەقەیە پشت بەستن بە ڕێنمایە پزیشکیەکان تۆ ئێستا بۆ منە تۆ ناکرێت بۆ منە دیراسەیەک توێژینەوەیەک بکەیت لەسەر بابەتێک چەند دەرئەنجامێک تەبێ ئەم دەرئەنجامە بیکەیتە زانست ئەمە لە ڕووی زانستیەوە قەت ناکرێتە زانستی لە ڕووی زانستی ڕێنمایی تەندروستی جیهانی هەیە تاوەکو ئێستا میوە و سەوزە پێکهاتەی سەرەکین سەرچاوێکی باشی ڤیتامینن کانزایەکانن سەرچاوێکی باشی ڕیشاڵەکانن و زۆربەی کات بۆ ڕێکخستنەوەی خواردنە خراپەکانیشن تۆ خواردنێکی سوورۆکراوەخی کە بۆ منە چەوریەکی باشی هەڵمژیوە بۆ منە پێکاتە کە ئەی خۆی قورسایەکی زۆر لەسەر لەش دروستەکە هەروەها بۆ منە ئەم نیشاستەیە کە بەکارێت کە بە چەوری سوورەکرێتەوە پێ دەوترێت refined carbohydrate جۆری کاربۆهیدراتەکەی قورستر هەرسە بێ زەختێکی زۆر لەسەر لەشەکە ئینسۆلینێکی زۆر دەردا بەڵام کە میوە و سەوزەی لەگەڵا خۆیت ئەم خواردنە ئەگەر زیان لاوەکیەکانی کەمترەکات لەبەرەوە میوە مەسلەی میوە تەنها بۆ کەسانی شەکرە فرکتۆزی تایە لە کۆتا هەرە بێتەوە شەکرە میوە شیرنەکان کەم ئەکرێنەوە ئەبێ حسابی زانستی ئەمە حسابێکی تری پێوەکەن پێوترێ carbohydrate index ڕێژەی شەکر بەرزکردنەوەی چەنە ئەوە حسابی بۆ کرد ئەگەر نا شتێکمان نییە بە ناوی میوەی خراپ بە ناوی واز لە هێنان لە میوە. کەوایە ئینجا پێمان خۆشە خواردنەکانی شێفیش تام بکەیت بزانین کە خواردنەکەی چۆنە. تاقیکەنەوە. ئەها فەرموو دکتۆر گیان خواردنەکەی شێف تاقی بکەرەوە بزانە چۆنە. بە دڵنیاییەوە خۆشە. وەکو ئەڵێن هەموو کات هەر بە زەڵاتە دەست پێ ئەکرێ. ئەمڕۆ پاقلەمەنیی باشمان لە زەڵاتەکەیان بەکارهێنا. جیاوازی زەڵاتەکەی ئێمە لەوایە کە ئەمڕۆ مێوژمان بەکارهێنا. مێوژی کوردی خۆمانمان کردە ناو زەڵاتەکەوە، ئەمەش تامێکی خۆشی پێ ئەیات. ڕاستە. چۆنە دکتۆر؟ پێ بێ نۆشی گیانە بێ. کریسپەکەش دەتوانی تاقی بکەیتەوە. پێویستمان بە چەقۆ بێ. پارچەیەک چەقۆیەکمان بەیتە شێف گیان ئەزێت نەبێ. دەست خۆش. ئینجا با من لەتێکی لێ بخۆم بزانم چۆنە. بەس بەخوا زۆر گەرمە. ئەرەوەڵا گەرمە. زۆر گەرمە. بە شێوازی لێنانەکەی ئاسانەوە نییە؟ شێوازی ئامادەکردنەکەی بەڵێ. ئامادەکردنەکەی زۆر ئاسان بوو. دەست خۆش شێف زۆر زۆر تایبەت. زۆر بەتامە دەست خۆش بێ. شێوازێکی جیاوازی هەیە. بەڵێ. دکتۆر گیان سوپاس بۆ تۆ. سوپاس بۆ تەواوی زانیاریەکانە. بەو هیوایم کە بینەرانمان سوودیان لە تەواوی زانیاریەکانی دکتۆر سوارە وەرگرتبێ. شێف ماندوو نەبی سوپاس بۆ تۆ. بە پێی وتەکانی دکتۆر سوارە ئەم جارەش ئەیڵێمەوە ئەتوانن خواردن گەرم کەنەوە بەڵام بە شێوەیەکی تەندروست ئامادەی کەن. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەشمان پێشکەش کردن. تەندروست باش بن ماڵتان لە ئاوەدان بێ و خواتان لەگەڵ بێ.